بەڵێ، لەگەڵتان بەردەوام ئەبین لە تەوەری ئەم بەشەمان قساکەین لەسەر جگەرە کێشان و ئەوەی کە هەموومان ئەزانین کە جگەرە کێشان گرفتی تەندروستی زۆر گەورە بۆ کەسەکان دروستەکا کە جگەرە کێشن نەک تەنیا بۆ خۆیان بۆ چواردەوریشیان ئەو کەسانەی کە بەر دووکەڵی ئەم جگەرەیە کەون، بەڵام هێشتا هەر سەر باری ئەمە ئەبینین بەداخەوە ژمارەیەکی زۆر کەس هەن کە جگەرە ئەکێشن، ئێستا هەر ئەوترا جگەرەکە نێرگلە هاتووەتە سەری، ئەم vape انە هاتووەتە سەری، vape ەکان هەیە کە بارگاوی ئەکرێتەوە، ئەوانە لە لایەک ئەم vape انەش هەیە کە بۆ نمونە بەکاری هێنن فڕێی ئەیەن. دنیای تامی جیاواز، ڕەنگی جیاواز، هەر ئا ئەمانە وای کردووە کە هەرزەکار گەنجان هەر ئێستا کچانە و کوڕانەشی هاتووە. هەر ئەوەشی هاتووە؟ ئێستا کچانە و کوڕانەشی هاتووە بۆ نمونە ئەم شکڵیان تایبەتە بە کچان و ئەمەیان تایبەتە بە کوڕان و کەواتە ئێستا لەگەڵ مۆدێلاتا ئەتوانین بڵێن ئەشی گۆڕن. دەی هەموو ئەمانە وا ئەکات ئەو کەسە کە بە تایبەت تەمەنێکی کەمەی وەسوەسەی ئەکا تاقی ئەکاتەوە خۆی لە ئەسڵا ئەم vape ە بەریتانیا داینا بۆ ئەوەی کە تاکو ساڵی 2030 بتوانێت ڕێژەی جگەرە کێشانی پێ کەم بکاتەوە بەڵام بە داخەوە وا دیارە ئەمە خۆی خەمێکی خستۆتە سەر خەمەکان جا ئێمە لە تەوەری ئەم بەشەمان قسە ئەکەین لەسەر کە بەڕاستی ئەم با بڵێین جگەرە کێشانە ئیستا vape بێت نێرگلە بێ هەموومانە چی بەسەر تەندروستی کەسەکە هێنە زۆری لەسەر ئەم بابەتە زانیاریمان وەرگرتووە بەڵام ئەمە وەکو دووپات کردنەوەیەک و وەکو پەلەپیتکە لێدانێک بێت بۆی کە لەبیر کەسەکان بکەوێتەوە و هەروەها ئەم مانگی پیرۆزەش دەرفەتێکی باشە چون هەندێک لە کەسەکان هەیە بۆ نمونە جگەرە کێشن بەڵام بەڕۆژوون ئەبینی تاکو بەربانگ نایکێشێ لە دوای بەربانگ کە جگەرە کە ڕۆژەکەی شکان لەگەڵیا جگەرەکە هەمیسان داگرسێنێتەوە کە تۆ مادام ئەم هەموو بڕە کردوە چۆن بتوانیت باقی ڕۆژەکەشت بەردەوام بی ئەمە بابەتێکە بە میواندارێتی زۆر بەڕێز دکتۆر فەرەیدون ئیبراهیم پسپۆڕی نەخۆشیەکانی سینگ و هەناسە زیاتر گفتوگۆی لەسەر ئەکەین بەشکەم دەرفەتێک بێت بۆی کە وازی لێ بهێنن. دکتۆر سڵاو لێ بێت. سڵاو لێ بێ بەخێر بێیت. بەخێر بێی. زۆر سوپاس سڵاو لە خۆشتان. سوپاس بۆ ئامادەبوونت. دکتۆر لەسەر جگەرە هەر زۆر بیستراوە کە خراپە. جا جارێکی تر جەنابت وەکو وەبیرهێنانەوەیەک و هەروەها وەکو ئەوەی کە نوێترین توێژینەوەکان چیمان پێ ئەڵێن ئەگەر باسی بکەیت کە جگەرە چی بەسەر تەندروستی کەسەکانا ئەهێنێ کە تەنانەت لەسەر خودی پاکەتی جگەرە ئەنوسێ شێرپەنجە دروستەکا. وای تەبعەن خۆی لە ڕاستیەکە کەس نییە نەزانێ تەن یانی جگەرە کە زیانی زۆرە ئەو کەسانەی کە ئەیکێشن لە ئێمە باشتر ئەیزانن کەوا زیانی زۆرە و زۆر باس کراوە یانی جگەرە یەکێکە لەو بابەتانەی کە بە هەمیشەیی و بە دایمی باس دەکرێت لە هەموو با بڵێین میدیاکانە لە ڕاگەیاندنەکانە هەمووی باسی ئەوە ئەکا وە وەکو خۆتش وتت یانی لە سەر پاکەتی جگەرەکەش نووسراوە کەوا جگەرە شێرپەنجە دروست دەکا یا ئەوە بەڵام کێشەکە ئەوەیە جگەرە یەکێکە لەو شتانەی کەوا بۆ خۆی ئەو مادانەی تیایەتی بە تایبەتی نیکۆتینەکەی ئیدمان دروست دەکا یەعنی ئەو کەسەی کە ئەیخوا پاش فەترەیەک بەهۆی ئەو نیکۆتینەوە پێی ئالوودە ئەبێ. نیکۆتین مادەیەکە کە زۆر بە خێرایی هەڵەمژرێ و ئەچێتە خوێنەوە، ئەو خوێنەی کە با بڵێین پڕ ئۆکسجینە ئەچێ بۆ مێشک، کە چوو بۆ مێشک لە سەرەتاوە با بڵێین هەستێکی خۆش ئەیا بەو کەسە، ئەو کەسە پێی خۆش ئەبێ، ئەو هەستە وا ئەکا بەرە بەرە لەسەر جگەرەکە بەردەوام بێ. تەبعەن لەبەر ئەو حاڵەتە زۆربەی ئەو کەسانەی کە جگەرە ئەکێشن بە تایبەتی لە سەرەتای ژیانیانا یانی مەسەلەن لە مناڵیەوە دەست پێکا لە هەرزەکاریەوە زۆر بە زەحمەت دەتوانێ واز لە جگەرەکە بێنێ ئەگەر بشزانێ زیانی زۆرە. دکتۆر هەرچەند ئەمە پەیوەندی بە لانەی پسپۆڕیەکەی بەڕێزتەوە نەبێت بەڵام لەبەرئەوەی کە لانەیە زۆر لەسەری ئەخوێنیتەوە لە سەرچاوەکانی تایبەت بە ئەم بوارە ئێمە زۆر جار بە قسەکەی جەنابت ئەبینین لە تەمەنی هەرزەکارییۆیە جگەرە ئەکێشێت ئێستا بەداخەوە من بینیومە دە ساڵان جگەرە بەدەستێتی بە شانازیشەوە ئەیکێشێ دکتۆر ئەمە با بڵێین لەبەر ئا ئەم چاو چاولێکەری لە خۆ لە هاوڕێ کردنەیە لەبەر نەبوونی متمانە بە خۆیە بەو شێوەیە ئەیەوێ قەرەبووی بکاتەوە لەبەر چییە؟ بەشێکی خەتای هەر کۆمەڵگەکە وا ئەکا یانی ئەو کەسەی کە لە کۆمەڵگەیەکا ژی لە خێزانێکا ژی لە دەوروبەرێکا ژی کە جگەرە ئەکێشن بۆ خۆی بۆ هەرزەکاری وا هەستەکا بەوە گەورەترە بێ یانی مەسەلەن کە جگەرەکە ئەکێشێ ئەمە توێژینەوەکان و بەتایبەتی ئەو پزیشکە بەڕێزانی دەروونین وایان سەلمانەوە کە ئەمە بەشێکی پەیوەندی هەیە بەوەوە ئەم حەزکردنە بەوەی کە جگەرەکە تۆ گەورەتر پیشانەیا لە یا بە هێزتر پیشانەدەیا وای کردووە لە مناڵیەوە زۆر جار دەست پێ بکا و ئەو جگەرەیە بەکار بێنێ لە سەرەتاوە بەو شێوەیە دەست پێ ئەکا بەس لە دوایە ئالوودە ئەبێ پێوەی یانی لە دوایە وا ئەبێ. کە ئەو مادانەی لە جگەرەکەیە ئەو کەسە ڕائەکێشێ بۆی کە بە هەمیشەیی جگەرەکە بەکار بێنێ و نەتوانێ وازی لێ بێنێ. بەشێکی کەی پەیوەندی بە تەنانەت دەزگای ڕاگەیاندنەکانەوە هەیە. ئەگەر تۆ بگەڕیتەوە کەمێک دواوە یانی مەسەلەن چەند ساڵێک لەوە پێش دە 20 ساڵ 30 ساڵ لەوە پێش سەیرەکەی زۆربەی با بڵێین فلیمەکان زۆربەی زنجیرە تەلەفیزۆنیەکان ئەوانەی کە بەقوەتن یا زۆربەی ئەو هونەرمەند و کەسە دیارانەی کە لە میدیایە بەهێزن و ئەوانە هەموویان جگەرەیان ئەکێشا ئەمە خەڵکێکی زۆری بە یەکجاری ڕاکێشا بۆ جگەرە کێشان من لەم ڕۆژانە سەیری زنجیرەی ڕەئفەت الهەجانمە کرد کە عەرەبیە و لە هەشتاکانا با بڵێین سەیرکەرێکی زۆری هەبوو و ئێستاش هەیەتی مەسەلەن لە هەموو دیمەنێکا کە دەست پێکا جگەرە داگیرسێنێ لە هەموو دیمەنێکا کە دەست پێکا جگەرە داگیرسێنێ یانی هەموو کەسەکان جگەرە کێشن کاتە ئاساییە کاتە بەڵێ ئەو کاتە وا بوو هەمووی خۆی میدیاکان بڵێن ڕاگەیاندنەکان فلیمەکان ئەوانە هەمووی خەڵکی ڕاکێشا بۆی جگەرە بکێشێ من بیرمە ئەو کاتە گەنج بووین مەسەلا دوو کەس دانیشتبوون و بە ئەسپێکەوە لە تەنیشتیانەوە و با بڵێین ئاگریان کردبوو و بە ئاگرەکە جگەرەیان کێشا. ئەوە بۆ خۆی دیمەنێک بوو سەرنجڕاکێش بوو، خەڵک لاسایی ئەکردەوە، خۆت دەزانی یانی خەڵکێکی زۆر لاسایی ئەوانەی کردەوە. هەر ئەو میدیایانە خۆیان پاڵیان بە خەڵکەکەوە نا و ئێستەشی لەگەڵایە، چونکە بووە شەریکاتی گەورە لە دنیایە لە دوای دروستکردنی جگەرەوەن، شەریکاتی گەورە لە دوای دروستکردنی ئەم جگەرە تازانەن. ئەم شەریکاتانە پاڵ بەوەوانێن، ڕاستە لەسەر جگەرەکە بۆ دەنووسێ جگەرە خراپە، جگەرە سەڕەتان دروست دەکا، جگەرە ئەوەکا، بەڵام لە لایەکی کەوە ئەو خۆی پاڵت پێوەنێ جگەرە بکێشی، خۆی وات لێکا کە ئەو شتانە بکەی وەکو هەموو ئەوان هەنگاوەکانی تر. مناڵ کە لە سەرەتاوە دەستی پێکا بەو شێوەیە دەست پێکا، بە لاسایی کردنەوە دەست پێکا یا لە بیئەیەکایە لە دەور و پشتێکایە کە هەموویان یا زۆربەیان جگەرە کێشن. تەنانەت خاڵێک کە زۆر خراپە ئەوەیە زۆر جار هەیە جگەرە کێشەکان خۆیان یارمەتی مناڵەکان ئەیەن کە جگەرە بکێشن بەو ڕاستە باوکەکە بە مناڵەکە ئەڵێ جگەرە مەکێشە بەڵام خۆی لەبەر چاوێ دایمە جگەرە ئەکێشێ دووەم جاری وایە بە مناڵەکە ئەڵێ بڕۆ جگەرەیەکم بۆ بێنە بە مناڵەکە ئەڵێ جگەرەکەم بۆ داگیرسێنە ئەمە واکا بەرە بەرە ئەو لاساییکردنەوە دروست دەبێت لە بینی ئەم تەمەنەیە لەگەڵ تەمەنە گەورەکان ئەوە بێتە هۆی دروستبوونی جیلێکی زۆر جگەرەکێش کە ئێستەش لە بازاڕ و لە هەموو شوێنەکانا ئەیبینین. لەبەرئەوە کۆنترۆڵکردنی جگەرەکێش ئەبێ بە هەموو شێوەیەک دەست پێ بکات نەک ئەوەی بە یەکێک بە زۆر پێی بڵێ جگەرە مەکێشەوەمان هەتا ئێوارە ئەگەر مناڵەکە و کوڕە گەنجەکە و جگەرەی کێشا، ڕەنبێ پێی بڵێ جگەرە مەکێشە، وابکە وابکە لێی توڕە بی، ئەگەر بیئەیەکی وای بۆ نەخولقێنی هەر جگەرە ئەکێشێ، چونکە ئەو لە شوێنی تر ئەیکێشێ، خۆ تۆ دایمە لەگەڵ تۆیا نیە. وایە زۆر باشە کەواتە با بێینە سەر زیانەکانی جگەرە هەر لەو کاتەی کە کەسێک ئەبێت بە جگەرەکێش بۆ کۆئەندامی هەناسە بزانین ئەو کاریگەریانە چین کە جێی ئەهێڵێت. تەبعەن زیانی جگەرە کێش یەعنی ئەو جگەرە کێشان زۆر زۆرە. کە ئەڵێن جگەرە هەموو تووتنەکان ئەگرێتەوە یانی بەس جگەرە ناکێش ناگرێتەوە هەموو تووتنەکان هەر بە جگەرە حسێبن یانی مەسەلەن تەنانەت نێرگەلەش هەر ئەچێتە بابی جگەرە کێشانەوە ئەو تووتنانەی تر چرووت و هەموو شتەکانی تر و ئێستا بەڵایەکی تریش دروست بووە کە پێوترێت جگەرەی ئەلکترۆنی ئەوەی کە ئێستا لە بازاڕە زۆرە ئەم vape و شتانە یانی لەوانەیە کەسانێکی زۆر وا هەست بکەن ئەمانە ئەبێتە هۆی ئەوەی کە زیانەکەی کەم بێ بەڵام وا نییە وەکو وتم ئەوانەش هەر شەریکاتە گەورەکان دروستی ئەکەن یانی ئەمە بازرگانیەکی گەورەیە لە هەموو دنیایا کەس ناتوانێ ڕێی پێ بگرێ زۆر زەحمەتە یانی ئەمانە و شەریکاتە گەورانە ئەمانە دروست دەکەن واو لێکەن وابزان بەدیلی ئەوەیە بۆی قازانجەکانیان هەر بەردەوام بێت جگەرە کێشان بە تایبەتی یعنی لەسەر چەند خاڵێک ئەوەستێ لە ڕاستێکە ئایا ئەو کەسە لە چ تەمەنێکەوە دەست بە جگەرە کێشان ئەکا مەسەلەن هەتا تەمەنی مناڵتر بێت تەبعەن خراپترە و هەتا نەخۆشی لەگەڵا بێ خراپترە یانی نەخۆشی تری بێ بۆ ژن بە تایبەتی ژنانی دووگیان خراپترە یانی ئەمانە ئەو با بڵێین گروپانەن کە جگەرە کێشان تیانە خراپترە وەلەو بە شێوەیەکی گشتی لە هەموو کەسێکا خراپە بەس لەم گروپانەیان خراپترە ئەو کەسان. دکتۆر بە قسەکەی جەنابت ئەگەر قسەکەت لە بیر نەچێ هەر لە سەرچاوەیەک باسی لێ کردبوو وتبووی ئەو کەسانەی لە ئەو ژنانەی جگەرە ئەکێشن مردنیان لەبەر شێرپەنجەی سی زۆر زیاترە لەو کەسانەی کە لەبەر شێرپەنجەی مەمک لەناو ئەچن واتە ئەمەنە مەترسیدارە جگەرە کێشان بۆ ژنان. خۆی جگەرە کێشان نەک هەر بۆ ژنان لەو حاڵەتایە مەترسیدارە بەڵکوم ئەبێتە لەگەڵ هەموو ئەو کێشەکانی. تەندروستیانی تر کە دروست دەبێ، مەسەلەن ئەو ژنانە زۆربەی جار مناڵیان لەبارە چێ یاخو مناڵەکانیان زوو لە دایک ئەبێ یان کێشە بۆ مناڵە کۆرپەکانیش دروست دەکا یانی کۆرپەکەی کە لە ناو سکیایەتی تەسیر ئەکاتە سەر ئەوەش چونکە ئەو مادانەی کە لە ناو جگەرایە زۆربەیان ژەهرن یانی و لەبەرئەوە کە بە بەردەوامی کێشەی ئەو کەسە ژەهرەکە هەندێکی بەر کۆرپەکەش ئەکەوێ لەبەرئەوە کێشە بۆ ئەوانیش دروست دەکات نەک بە تەنها بۆ ژنەکان. جا ئێمە ئەزانین کە جەستەی ژن فەرقی هەیە لەگەڵ جیاوازی هەیە لەگەڵ جەستەی پیاوە لە هەندێک ڕووەوە تەنانەت لە ڕووی تەندروستیشەوە لەبەرئەوە زۆر جار هەیە هەندێک شت بۆ ژنان خراپترە هەندێک جار بۆ پیاوان خراپترە جگەرە یەکێکە لەوانەی بۆ ژنان خراپترە یانی دووجار و سێجار کاریگەری لەسەر ژنەکان زیاترە بێ وەکو باسم کرد یعنی پەیوەندی هەیە پەیوەندیکی تر هەیە بە ژمارەی ئەو جگەرانەی لە ڕۆژێک هایکێشی تەنانەت جۆری جگەرەکەش هەر با بڵێین فەرقی هەیە جیاوازی هەیە لە جۆرێکەوە بۆ جۆرێکی تر هەیانە بە پێی ئەو نیسبەتی ئەو ماددە ژەهریانەی کە تیایەتی ئەو نیکۆتینەی کە تیایەتی ئەو قەترانەی کە تیایەتی لە جگەرەکە هەتا زۆر بێ خراپترە تەبعەن و هەروەها پەیوەندی هەیە بەو زەمەنەی کە ئەو کەسە ئەیکێشێ 10 ساڵ جگەرە ئەکێشێ 20 ئەیکێشێ ئەوانە ئەمانە هەمووی کاریگەری هەیە لەسەر تەندروستی ئەو کەسانە. دکتۆر کاتەکەش گرنگە کەسی وا هەیە بۆ نمونە لە دەسپێکی ڕۆژ هەستاوە جگەرەیەک سازەکا بە مەعدەی بەتاڵ. تەبعەن ئیستا دراسەیەک کراوە کە یانی دەمێکە ئەم دراسەیە کراوە لە هەموو ئەوانە ئەوە دەرەخەن کە ئەو کەسانەی لە دوای نەخواردنێکی زۆر کە لە شەو تا بەیانیە یاخود لە دوای بە ڕۆژوو بوون کە ئێستا خەڵک بە ڕۆژووە و لە مانگی ڕەمەزانی پیرۆزە ئەو کەسانە لەو کاتانەیە کە جگەرەیەک بکێشن زۆر کاریگەری خراپی لەسەر تەندروستیەکەی زیاترە وەک لە کاتێکی ترا چونکە لەو کاتانەیە لەش هێشتا پاراو نییە و وشکبوونەوەیەک بەو کەسانەوە هەیە بە تایبەتی ئەو کەسانی کە جگەرە کێشن دایمە قوڕگیان یا قوڕقوڕاگان وشکە بێ و ئەو کەسانی بە ڕۆژووشن بە هەمان شێوە تۆ دە دوانزە سەعات 14 سەعات ئێستا لە کاتی سیانزە 14 سەعات نان و ئاو ناخۆی قوڕگت وشکە بێتەوە و خوێنیش کەمێک خەستی بە خۆیەوە ئەبینێ لەبەرئەوەی ئاو کەمترە لەش پاراو نیە لەبەرئەوە کە یەکسەر بە جگەرەکە بەکار ئەهێنی جا ئایا وەکو ئەوەی کە جەنابت باست کرد لە بەیانیانی زووا بێ یاخود لە کاتێکا کە ڕۆژۆکە ئەشکێنێ ئەو کەسە لەو کاتانەیا ڕێژەی وەرگرتنی ئەو ماددە ژەهراویانەی کە لە ناو جگەرەکەیایە وەکو نیکۆتین کە باسمان کرد زیاترە و تەبعەن ئەو کاتە کاریگەری خراپتری لەسەر تەندروستی ئەو کەسانە ئەبێ. زۆر باشە ئینجا ئێمە هەندێک کەسمان هەیە جگەرە کێش نییە بەڵام ئەچیتە شوێنێکانە لەوەی کە ئەو کەسە کە لەوێ جگەرە کێشە بەداخەوە ئێستا هەندێک لەم کافێیانە هەیە کاتێک کە ئەچی لەبەر دووکەڵی نێرگەلە خۆ چاو چاو نابینێت ئەکرێ بڵێن کە من جگەرە کێشیش نیم یاخود من نێرگەلە ناکەشم بە دوورم لە هەموو جۆرە دووکەڵێک بەڵام کاتێک کە ئەچمە ئەو شوێنانە زیانە تەندروستیەکەم پێگات زۆر جارێ ماوەتێت لەوەی کە هەروەکو جگەرە کێشە تۆش زیانی تەندروستیت هەیە. ئەرە تەندروستی ئەوانە جگەرەکێشی با بڵێین سەلبیان پێ وترێ نازانم لە کوردیا سەلبی. نەرێنی. بەڵام دەرکەوتووە هەموو یانی ئەو کەسە گەر لە پاڵتەوە بێ شەش حەوت جگەرە بکێشی وەکو وایە تۆش جگەرەیەکی کێشاوی بەڵام لای ئێمە من تەسەورەکەم لەو شوێنانەیە وەکو هەر هەموو جگەرەیەکی وەکو وایە تۆش جگەرەیەکی کێشابی چونکە کەشەکەی زۆر خراپە. کاک پشتیوانی ئامادەکارمان ئەڵێت دووکەڵی دەستی دووی پێ ئەڵێن. با دەستی دوو باشە دووکەڵی دەستی دوو وەکو دەستی یەک ئەوەیە ئەیکێشێ دەستی دوو ئەوەیە وەکو وایە تۆش جگەرە بکێشی. ئەو شوێنانە بە ڕاستیەکەی بێجگە لەوەی کە دووکەڵێکی زۆری جگەرە و پەنگی خواردۆتەوە و ئەوانە بێجگە لەو بۆنە ناخۆشەی ئەبێ بزانین کە ڕێژەی ئۆکسجینیش لەو شوێنانەیا کەمتر ئەبێتەوە و ڕێژەی دووەمۆکسیدی کاربۆن و ئەو گازانە کە خراپن بۆ تەندروستی، هەندێک جار هەیە ئەگەر شوێنەکە زۆر خنکاو بێ و با بڵێین هەواگۆڕکێی زۆر تیا کەم بێت لەوانەیە ڕێژەیەکی کەمیش لە یەکەم ئۆکسیدی کاربۆن دروست ببێ کە ژەهرە، تەبعەن بە هەڵمژین و وەرگرتنی ئەو گازانە تۆ زیانێکی گەورە ئەکەی و سییەکانت هیلاک ئەبن. ئەمە کێشەی جگەرەکێشان ئەوەیە یەکسەر با بڵێین کاریگەرەکەی دەرناکەوێ مەسەلەن بۆ نموونە گەر یەکێک دەرزیەک بچێ بە دەستیا یەکسەر کاریگەرەکەی دەرەکەوێ دەستی برینارە بێ یا شتیکە بەڵام جگەرە هێواش هێواش زیانە پێگەینە لەبەر ئەو هێواش هێواشە خەڵک هەست بە کێشەکەی ناکا 20 ساڵ جگەرە ئەکێشێ ئینجا چییە؟ هیواشێ ئەڵێ من ئەوەتا چەند ساڵە جگەرە ئەکێشم تا ئێستا هیچ نیشانەیەکیشم نیە و هیچ کێشەیەکیشم نیە. جگەرە کێشەکەی ئەوەیە کە یەکسەر زیانەکەی لەسەرت دەرناکەوێت بەڵام زۆربەی جار کە ئەمە مەترسیەکەی کە زیانەکە لەسەر دەرەکەوێت گەڕانەوەی نییە ینی چونکە زۆر لەو کەسانە تووشی. کێشە گەورەکانی سییەکانە بن، بە تایبەتی شێرپەنجەی سییەکان کە تا ئێستا هیچ چارەیەکی بۆ نەدۆزراوەتەوە، هیچ چارەسەرێکی نییە و دەرکەوتووە ئەو کەسانەی کە جگەرە ئەکێشن ڕێژەی تووشبوونیان بە ئەو کێشە گەورانە و ڕێژەی تووشبوونیان بە با بڵێین شێرپەنجەی سییەکان دە جار زیاترە لەو کەسانەی کە لە جەوێکی زۆر پاکان و بە هیچ شێوەیەک جگەرە ناکێشن. زۆر باشە دکتۆر بەڕێزت باست کرد ئالوودەبوون دروست ئەکات جگەرە کاتە وازهێنانی سەختە. تەبعەن وازهێنانی سەختە لەبەرئەوەشە زۆر کەس وازی لێ نایەنێ. بەڕاستی کەسێک ئەگەر بیەوێت دەست پێ بکا باست کرد بۆ نمونە هەنێ کەس هەیە لە مانگی پیرۆزی ڕەمەزانا دەست پێ ئەکات بە دەرفەتی ئەزانێ بەڵام پێویستە کا هەندێک تەکنیک بگرێتە بەر ئێستا لەم مانگە پیرۆزەیا بوو لە مانگەکانی ترا بوو چی بکەن چۆن ئەتوانن هەنگاو بنێن؟ دوو کێشە هەیە لەسەر وازهێنان لە جگەرە یەکیان وەکو وتمان کە ئالوودە ئەبێ دووەم ئەو کەسانەی کە واز لە جگەرە ئەهێنن بەهۆی ئەو ئالوودەبوونەوە بەتایبەتی بە نیکۆتینەکە و وازهێنانیان لە نیکۆتینەکە هەندێک کێشەی تەندروستیان بۆ دروست دەبێت لە سەرەتاوە مەسەلەن ئەو کەسانە ئیفرازات و بەڵغەم و پیسی سنگیان زیا ئەکا کە واز لە جگەرەکە ئەیەنی لەبەرئەوەی تۆ سیەکانت بەرە بەرە ئەکەوێتەوە ئیش ئەو پیسیەی کە کۆبۆتەوە لە سیەکانتا سیەکان بەرە بەرە فڕێیەنە دەرەوە لەبەرئەوە زۆربەی جار ئەو کەسانە دوای جگەرە واز لە هێنان لە جگەرەکە یا فەترەیەک ئەڵێ کە من جگەرەکە ئەکێشم باشتر بووم لەبەرئەوەی ئیفرازاتەکەی زیاکا ئەمە کاتیە؟ کاتیە بۆ ماوەیەک هەتا ئەگەر یەکێ جگەرە تەرک کا بە تەواوەتی لە ماوەی سێ مانگ بۆ شەش مانگ ئەم ئەعڕازانەی نامێنێ بەرە بەرە ئەو کێشانەی نامێنێ وە دەرکەوتووە ئەگەر هیچ جگەرە نەکێشێ لە ماوەی سێ ساڵا ئەگەر کێشەی گەورەی لە سیەکانا دروست نەکردبێ ئیتر وەکو ئەوە وایە جگەرەی نەکێشابێ هیچ کێشەیەکی نیە ئەمە یەک دوو وازهێنان لە نیکۆتین هەندێک جار هەیە ناڕەحەتت دەکا دەمت وشکە بێ هەندێک جار سەرئێشەو بۆ دروست دەبێ هەندێک جار هەیە جێ بە خۆت ناگری یانی ئەو کەسە نۆعێکی لێیە یانی ناڕەحەت ئەبێ ئەمە هەمووی نیشانەکانی دوورکەوتنەوەیە لە نیکۆتین وەکو هەموو مادەیەکی تر ئەو کەسێک کە مەشروب ئەخوا ئەو کەسێک کە مادەیەک تەنانەت چاژ ئەخوا ئەگەر یەکسەر وازی لێ بێنێ هەندێک نیشانەی دوورکەوتنەوەی لەو مادانە بۆ دروست دەبێ جگەرەش وایە لەبەرئەوە زۆر جار هەیە ئەو کەسانە کە جگەرە ناکێشن یەعنی قەرارەیەن کە جگەرە نەکێشن و دوای فەترەیەک کە جگەرەیەک ئەخوا یا ئەچێتە لای هاوڕێیەکی ئەوان جگەرە هەست دەکا ئیسراحەتترە خۆی پێ دەڵێ ئەڵێ کە من جگەرەکە ئەکێشم ئیسراحەت ئەکەم چونکە ڕاست دەکا مادەکە بەکارئەیەنێتەوە لەبەرئەوەی پێ یادەوە لەبەرئەوە باشترین بڕیار بۆ ئەو کەسانەی کە جگەرە ناکێشن کە ئەیانەوێت جگەرە نەکێشن عەفوو ئەوەیە کە یەکسەر قەرار با واز لە جگەرەکە بێنێ و پێش ئەوە ئەم شتانە بزانێ کە لێ بەسەریە. دکتۆر بەرزی پەستانی خوێن و ئەوانەشیان توشە بێت؟ بەڵێ بەڵێ ئەو کەسانەی کە جگەرە ئەکێشن بە تایبەتی جگەرەکانیان یەکسەر ئەکێشن یا لە مانگی ڕەمەزانا یەکسەر بە جگەرە ڕۆژوکەی ئەشکێنێ یا بەیانیان کە هەڵەسێ یەکسەر جگەرەێک ئەکێشێ بەڵێ دەرکەوتوە ئەمانە پەستانی خوێن. نەخێر دوای تەرک کردنەکەی مەبەستمە. دوای تەرک کردنەکەی نە یانی پەستانی خوێن زیا ئەکا؟ بەڵێ. نا زیا ناکا بەرە بەرە بەرەو باشی ئەڕواتەوە چونکە هەموو ئەو کێشانەی کە بەهۆی جگەرە کێشانەکەوە تووشی بووە، هەموو ئەو زیانانە بەرە بەرە بەرەو کەمییە ڕواوە، ناڕەحەتییەکانی کەم ئەبێت، چونکە کێشەی گەورەی نەک هەر نیکۆتین و ئەو مادە ژەهراویانەیە کە ئەو کەسە بەکارینێ، بەڵکو یەکێک لە کێشەکانی جگەرەکێشان کە ئەو دووکەڵە ڕووشێنەرە، یانی مەسەلەن کە ئەو کەسە ئیخوا وەکو وایە دایمە قوڕگ و قوڕقوڕاگە و تەنانەت ناوپۆشی دەم و قوڕق و قوڕقوڕاگە و بۆریەکانی هەناسەی دایمە ئەو دووکەڵە ئەیڕووشێنێ، تووشی ڕووشانی بەردەوامێکە کە لە ئەنجامی ئەوە تووشی نەخۆشی ترە بێ، تووشی هەوکردنە بێ، یەعنی ئیحتیمالی هەوکردنی زۆرە بێ، ئیحتیمالی ئەوەی هەیە با بڵێین بەرگری سییەکانی دابەزێ، بەرگری لەشی دابەزێ، ئەوانە هەمووی ئەو کێشانەن کە بە بەردەوامی تووشی بێ. لەبەرئەوە باشترین بڕیار بۆ ئەو کەسانە ئەوەیە یانی زۆر کەسیش هەیە و ئازایەتی تیایە یەکسەر بڕیارەیا و جگرەکانی فڕیا کە تەواو ئیتر من جگەرە ناکێشم. خۆی دکتۆر من سەرچاوەیەکم بینی کە ئەیوت ئا ئەو یەک هۆ دانانن و ئیتر دەست نەبرنە لە هەمووی باشترە هەتاکو ئەوەی کە پلانی بۆ دانێ ئەمڕۆ دە دانە هەفتەیە تر نۆ ئەوەی تر هەشت. بە پلان بەو تەرتیبەی کە بڵێی بەرە بەرە کەمیەکەمەوە زۆر زەحمەتە ئەیکەی بە دە. ئەیکەی بە پێنج دوای ئەبێتەوە بە حەوت. دکتۆر تۆزێ فکری مەشغوڵە بێ هەمیسان ئەگەڕێتەوە سەر پرۆسە. تەبعەن چونکە بۆ لەبەرئەوەی دایمە حازرە خۆشی وا باوە لای ئەو کەسانەی کە جگەرە ئەکێشن بە حساب ئەمە خەم و خەفەت کەم ئەکاتەوە و مەنزەرەکەی جوانە و یانی ڕۆمانسیەتێک هەیە جاری وایە بەو کەسانە یانی ئەگەر لێیان پرسی ئەوانیش وا ئەڵێن. لەبەرئەوە هەر دەست پێکاتەوە بەڵام کە یەکسەر قەراریە وە لە مێشکی خۆیا وای هەست کرد کە ئەم. جگەرەیە زیانی هەیە بۆ تەندروستەکەی و وازی لێ هێنا، پێم وایە ئەوە باشترین ڕێگایە، لە سەرەتاوە ناڕەحەت ئەبێ بەس لە دوایا بەرە بەرە ناڕەحەتیەکانیشی لەسەر نامێنێ. زۆر باشە دکتۆر با بێینە سەر باسی جگەرە ئەلکترۆنیەکان زۆر کەسمان هەیە ئەڵێ من وازم لە جگەرە هێناوە بەس نێرگەلە ئەکێشم و جگەرە ئەلکترۆنیەکانیش ئەتوانین بڵێن ئەمە زیانە تەندروستەکەی زۆر زۆر زیاترە لەوەی کە جگەرەکە بکێشێت بە تایبەتی ئەم جگەرە ئەلکترۆنیانە کە بەداخەوە ئێستا لە هەموو جیهانیشا ئەمە کێشە و گرفتێکی زۆرە لە ناوەندەکانی خوێندنا ئەبینین لە هەرزەکارەکانمان بە کچان و بە کوڕانیشەوە هەندێ جار لاشیان بووە بە ئاستی ڕۆشنبیریەتی ئەگەر ئەم ڤەیپەیان بەدەستەوە بێت. وایە خۆی ئەمەش بەڵایەکی ترە یانی بەڕاستی 20 ساڵ لەمەو پێش نێرگەلە هەر نەبوو ئێستا هەموو شوێنێک نێرگەلی تیا لە ماڵەکانیشا نێرگەلە نێرگەلە خراپترە لە جگەرە بەوەی کەوا تۆ ئەو کەسانەی کە بەکاری هێنن ماوەیەکی زۆرتر دانیشن بە دوار نێرگەلەکەوە یانی جگەرە ئەگەر لە ماوەی پێنج شەش خولەکا بەکار بێنرێ نێرگەلە لە ماوەی دوو سەعات سێ سەعاتە ئەو کەسە لەسەر نێرگەلەکە ئەمێنێتەوە و دایمە نێرگەلە لە جەوا بەکارهێنرێنێ و چەند کەسێک بەیەکەوە زۆر جار دانیشن و بەکاری هێنن یانی ئەوەی کە من بینیومە نێرگەلەیەک جاری وایە دوو سێ کەس بەکاری هێنێ ئەمە ڕادەی بڵاوبوونەوەی نەخۆشی لە ناو ئەو کەسانەیا زیاکا و هەروەها نێرگەلە مەوادی تری تێکەڵ ئەکرێ بەس تووتنەکە نییە بەڵکو مەوادی تریشی تێکەڵ ئەکرێ بۆی تام و بۆن و خۆشیەک با بەو کەسانە و زۆر شتی تر ئەمە ئەمە باسێکی ترە لە ڕاستێکە و نێرگەلە بە هەموو پێوەرێک خراپترە لە جگەرە کێشان یانی ئەو کەسانی کە نێرگەلە کێشن کێشەی زیاتریان بۆ دروستە بێ لەوانەی کە جگەرە ئەکێشن جگەرەی ئەلکترۆنیەکان ئەم جگەرە ئەلکترۆنیانە لە سەرەتاوە بە حساب بۆ ئەو حاڵەتە دروست بوو کە کەسانێک دوور بخاتەوە لە جگەرە کێشان بەڵام گروپێک دروست بوون ئێستا بە تایبەتی لە ناو گەنجانە کە ئێستا توش بوون بەوەوە یانی زۆر کەسێ ئێستا جگەرەکەش ئەکێشێ و ئەوەش بەکارێنێ و ژمارەیەکی زۆریش خەڵک هەیە هەر بەکاری ئەهێنێ ئەم ئەمانە هەندێکیان نیکۆتینیان تیایە کە عەینەن نیکۆتینەکایە بە ئینسان هەندێکیان مەوادی تری تیایە کەس نازانێت چییە بەڕاستی هەمووی مەوادی مەترسیدار و خەتەرناکن و ئەبێتە هۆی دروستبوونی کێشەی زۆر لە بەتایبەتی لە کۆئەندامی هەناسایە و لە سییەکانا. و ئەم مادانە بە تایبەتی کە ئەسووتێن، جا زۆربەیان ئەسووتێن، لە ئەنجامی سووتانەکە ئەو دووکەڵ و ئەو vape ە کە ئەو کەسای کێشە دروست دەبێت، ئەمانە هەمووی دەرکەوتووە کە کێشەیەکی زۆر خراپە و هیچ ئەگەر خراپتر نەبێ هیچ جیاوازییەکی لەگەڵ جگەرە کێشانەکەیان نییە و مەترسی زۆر بۆ ئەو کەسانە دروست دەکا. لە بیرمان نەچێ vape بێجگە لەوەی کە بۆ کەسەکە خراپە، بۆ دەوروپشت و بۆ ژینگەش زۆر خراپە چونکە. دکتۆر ئێستا هەیە هەنێ مۆدێلی دوکەڵی نییە بەس نیکۆتینەکەی بۆنیشی خۆشە تەنانەت خۆی ئەوە ئەوە وا لێکا کە خەڵک زۆرتر بیکێشێ یانی مەسەلەن. واتە ئەمە هەر مەترسیەکەی هەر هەیە. مەترسیەکەی زیاترە. جیاوازی هەیە لە نێوان ئەوەی کە دوکەڵی هەبێت و دوکەڵی نەبێت ئەم vape ە دوکەڵی هەیە و تەنها نیکۆتینی تیایە جیاوازی هەیە؟ ئەوەی کە دوکەڵی هەبێ مەوادەکانی زیاترە و. کێشەی تەندروستی زیاتر دروست دەکات بەڵام ئەوی تریشی بەهەمان شێوە هەر کێشەی هەیە ناتوانی بڵێی ئەم باشترە لەو یانی هەموان کێشەن وەکو وتم بۆ تەنانەت بۆ ژینگە و دەوروبەریش خراپە ئەم vape و ئەم جۆرانە بەتایبەت ئەم جۆرە سەفەریەی کە هاتووە بۆ کە فڕێی ئەیەی پاتری و هەندێک شتی تری تیایە ئەوانە کە لەوانەیە بە چەنەها ساڵ کە ئەگاتە سەدساڵ زیاتر لەناو ناچێ ئەمانە ئەچنە خاکەکەوە دیسانەوە ئەو ناڕەحەتیەش لە خاکەکە دروست ئەبن، جگەرە کە فڕێی زۆربەی کاغەز و توتن و مەوادی عوزویە کە ئەچێتەوە ناو خۆڵەکە و تێکەڵ ئەبێتەوە، بەس ئەمانە نا ئەمانە وا نین، ئەمانە کێشەی تریشی بۆ دروست دەکەن، ئەمانە وەکو وتم پاتریەکی تیایە، هەندێ مەوادی تری تیایە کە بەس لەوانەیە چەند سەد ساڵێکیش لەناو نەچێ لە کە ئەچێتە ژینگەکەوە و ئاو پیس دەکا، خاک پیس دەکا، دەوروپشتەکەش هەمووی پیس دەکا و کێشەی کە بۆ ئەو کەسانەش دروست دەکا، یانی بۆ هەموومان دروست دەکا ئەو کات. زۆر باشە جا ئیستا دکتۆر هەموو ئەمانە. بەڕێزت باست کرد وتت ئیرادەیەک لە پشتیەوە بێت بە یەکجاریش وازی لێ بهێنێت زۆر زۆر شانسی زیاترە بەڵام دوای ئەوە هەندێک ڕێکار هەیە بیگریتە بەر بۆ نمونە وەرزش کردن بۆ نمونە هەڵسوکەوت کردن من هەر بابەتێکم بینی ئەی دەیەو خۆی تەنیایی لە جگەرە کێشان مەترسی زیاترە بۆ سەر تەندروستی مرۆڤ لە جگەرە و لە قەڵەی بۆ نمونە ئەم کەسانە باشترە هەوڵبەن لەو کاتانە دەوروبەریان قەرەباڵغ بێ بە تەنیا نەمێنەوە چی تر بکەن دوایەوە بۆی کە ژیانیان سەرکەوتووتر بێت؟ خۆی تەواوە یانی گۆڕینی ستایڵی ژیان موهیمە. وەرزش ئەتوانن خێرا بکەن؟ وەرزش یەکێکە لە نەک هەر بە وازهێنان لە جگەرە کێشان وەرزش یەکێکە لەو هەنگاوانەی کە ئەتوانی لەشی خۆت ئەندامەکانی خۆت کۆئەندامی هەناسە بە تایبەتی پێ بەهێزتر بکەی و. مەلەکردن یەکێکە لە وەرزشە زۆر گرنگەکان، ڕۆیشتن بریتیە لە وەرزشە زۆر گرنگەکان. هەوڵ بەی خواردنەکانت بگۆڕی مەسەلەن چی زیاتر بخۆیت؟ مەسەلەن بۆ نموونە دائیمەن شلەمەنی زۆر زۆر مهمە، یانی پاراو بوون زۆر مهمە. دکتۆر بەرهەمە سپیاییەکانیش ئەڵێن باشە بۆ پاککردنەوەی. زەردێنەی هێلکە یەکێکە لە خواردنە باشەکان بۆی بزانی، برۆکلی یەکێکە لە خواردنە زۆر باشەکان بۆی بزانی و هەروەها میوە بە تایبەتی سێو و ئەو بیبەر و وەلەو بیبەر یانی میوە نییە بەڵام ئێستا بیبەری ڕەنگاوڕەنگ پەیا بووە کە دەرکەوتووە ئەمانە هەمووی زۆر سوودی هەیە بۆ بۆ ئەوەی کە فەرمانەکانی لەش زیاتر بێ ئەو خواردنانەی کە ڤیتامینی تیایە دوورکەوتنەوە لە خواردنە زۆر چەورەکان یاخود بە دایمی خواردنی چەور بخۆی هەرچەنە ئەگەر بە تامیش بێ یانی مەسەلەن ئەبێ هەوڵ بەی ئەو خواردنانە تۆزێ دوور بکەویتەوە لێی شیرینی زۆر ئەمانە هەمووی دەرکەوتووە کە زیانی هەیە و. تۆزێکیش پێم وابێ هاوڕێکانیش پێداچوونەوەیەک بەسەریانا بکەی بۆ نمونە جگەرە کێش بووە لەگەڵیانا جگەرەی کێشا ئێستا ئەچێتە ناویان هەر هانی ئەیەن بەردەوام ئەبێ بێ. دوور کەویتەوە لەو جوانە ئەبێ نەچیتە شوێنێکەوە هەمووی دوکەڵی جگەرە و نێرگەلە و ئەو شتانە بێ بەڕاستی ئەبێ بچیتە مەسەلەن باخ و دەشت و ئێستاش لە خوا بەزیا بێ یانی لایەکی ئەم خەڵکە یانی نیوەی ئەم خەڵکە باخی هەیە ئیستیفادە لە باخ و لە شوێنە خۆشەکانی خۆی وەرناگرێ هەموومان کە منیشی تیام یانی هەموومان کە ئەچینە ئەو شوێنانە زۆربەی خەڵک دانیشێ و لەسەر مێز و بەعزێک هەیە مێزە ڕازێنێت و یانی هەوڵ نایە بچێتە باخەکە و ئیش کا و یانی زۆربەی کەس ئێمە نەمانتوانیوە سوود لەو ژینگەیە وەرگرین کە بۆ خۆمانمان دروست کردووە، خەڵک ئەیەنین باخەکانمان بۆ چاکا و بۆمان ببڕێ و ئێمە لە دوورەوە سەیری ئەکەین، خەڵک ئەیەنین بۆی عەرزەکەمان بۆ بکێڵێ و مان ڕاستە هەموومان ناتوانین ئەوە بکەین، بەڵام ئەتوانین هاوکار بین خۆشمان هەندێ ئیش بکەین، ئەمە وا ئەکا لەشت باشتر بێ، ئەتوانێ مەسەلەن بە هۆیەوە تەندروستی و باشتر بێ، ئێمە خۆمان هەر لە قسەیا ئازاین زیاتر یانی ناتوانین ژینگەکانی دەورو پشتی خۆمان باش بکەین بەڵام لە قسەیا ئێمە هەموومان یەکەمین و هەموومان ئەزانین کە خواردنی بەعزێ خواردن خراپە و هەرەی خۆین و هەموومان ئەزانین کە جگەرە خراپە هەرەی بەکاری ئەهێنین و هەموو زۆربەی خەڵک ئەزانێت کە مەشروب خراپە بەڵام هەمووی دانیشێ بە دوای مەشروبەکە و یانی وامان لێهاتوە تەنانەت کە قسەش ئەکەیت و نەسیحەتی خەڵکیش ئەکەی دوایی مەجموعەیەک پەیا ئەبن لێیەوە هەزار قسە و پێ ئەڵێن یانی ئێمە ئەم جەوەی خۆمان کە دروستمان کردووە لەم وڵاتەی خۆمانە وای کردووە ئیشەکانی خۆمان سەرکەوتوو نەبێ نەتوانین خۆمان جەوێکی یانی هەموومان زیاتر زۆربەمان ڕوخێنەرین بەرامبەر یەکتری و بەرامبەر خۆمان یانی بنیادنەر نین یانی مەسەلەن لەبەرئەوە وای کردووە نەتوانین زۆر با بڵێین واز لە خەسڵەت و لە شتە خراپەکان کە یەکیان جگەرەیە واز بێنین یانی زۆربەی خەڵک لەوەیە خۆمان نەسیحەتی خۆمان ناکەین بەس نەسیحەتی خەڵکی ئەکەین تەبعەن ئەمەش تەبعەن خراپە. باشە کەواتە دکتۆر ئە هەموو ئەم بابەتانەی کە لە کۆتاییا ئاماژەت پێکرد تا چەند ئەگەڕێتەوە بۆ ئاستی هۆشیاری تاک لە پاشان ئاستی هۆشیاری کۆمەڵگاکە ئێمە ئەگەر لە وڵاتانا ببینین تەنانەت لە کەشی دەرەوەیە لە هەموو شوێنێکا بۆت نییە جگەرە بکێشیت بەڵکو شوێنێک دانراوە بەڵام لای ئێمە ئەڵێ من لە ژورۆ نایکێشم بەس لە دەرەوە لە هەر شوێنێکا بێت کەواتە وەکو کۆتا پرسیار ئاستی هۆشیاری تاک و کۆمەڵگا تا چەند گرنگە؟ تەبعەن زۆر گرنگە ئێمە وشیاریمان زۆرە من تەسەورەکەم خەڵکی ئەم وڵاتەی ئێمە لە هەموو کەس وشیارتر بێ لەوە بەس ئێمە جێبەجێی ناکەین زانی چی ئێمە خەڵکی ئێمە ئەوەنەی کێشەی لابەلا و لاوەکی هەیە فریا ناکەوێتە سەر ئەم شتانە لە ئەنجامی ئەوە ئێمە بە چەند شتێک خۆشیەکانی خۆمان دەرەبڕین مەسەلەن ئەڵێن هەر خواردنەکەمان بۆ ماوەتەوە بۆ نەیخۆین یەکێکی ئەڵێ دە واز بێنە هەر جگەرەکەی لەبەرئەوەی خەڵک بیری لە شتی تر هەیە یانی مەسەلەن بە تێکڕا خەڵک بیر لە مووچە و کارەبا و خەدەمات و ئەو شتانە ئەکاتەوە یانی مەسەلەن لەبەرئەوە شتەکانی تری لەبیر چۆتەوە خەڵکی ئەم وڵاتەی ئێمە زۆر ئەخوێنێتەوە و وشیاریشی باش هەیە بەڵام ئێمە وەکو وتم ئێمە گوێ بە وشیارەکانی خۆمان ناین گینا هەموومان ئەزانین کە جگەرە خراپە هەموومان ئەزانین کە هەندێ شت خراپە و ئەم لەگەڵەوەشا هەرێکین هیوادارم کە بەرە بەرە بیرمان بکەوێتەوە کە لەشی خۆمان ئەرکێکی زۆری هەیە لەسەرمان واجبە لەسەرمان کە لەشی خۆمان بپارێزین تەندروستی خۆمان بپارێزین و نەک هەر خۆمان بەڵکو تەندروستی دەوروپشتیشمان. ئێمە هیوای تەندروستێکی باش بۆ هەمووان ئەخوازین زۆر سوپاس بۆ ئامادەبوونت دکتۆر بۆ زانیاریەکانت زۆر سوپاس. زۆر سوپاس. بەخێربێی.